الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله الأمين وعلى آله وصحابته أجمعين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. برایانی ئازیز و خۆشەویستم، لە بابەتی تەفسیرەکەمانە گەیشتوینەتە طبعا سورة لە سورەتی مائیدەیان المائیدە، گەیشتوینەتە لاپەڕەی 108 ئایەتی 6 لەو سورەتە مبارەکە. داواکارم لەخوای پەروەردگار یارمەتیمان بە بۆی بتوانین ئەم کتێبە پیرۆزە تەواو بکەین إن شاء الله. مامۆستا سۆران گیان بۆمانی بخوێنە. يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين، وإن كنتم جنبا فاطهروا، وإن كنتم مرضى أو على سفر أو جاء أحد منكم من الغائط أو لامستم النساء فلم تجدوا ماء فتيمموا صعيدا طيبا فامسحوا بوجوهكم وأيديكم منه، ما يريد الله ليجعل عليكم من حرج، ولكن يريد ليطهركم وليتم نعمته عليكم لعلكم تشكرون. واذكروا نعمة الله عليكم وميثاقه الذي واثقكم به إذ قلتم سمعنا وأطعنا واتقوا الله إن الله عليم بذات الصدور. يا أيها الذين آمنوا كونوا قوامين لله شهداء بالقسط، ولا يجرمنكم شنآن قوم على ألا تعدلوا، اعدلوا هو أقرب للتقوى، واتقوا الله إن الله خبير بما تعملون. وعد الله الذين آمنوا وعملوا الصالحات لهم مغفرة وأجر عظيم. بارك الله فيكم مامۆستا گیان، خوای گەورە جزای خێر باتەوە. لە ئایەتی شەشی سورەتی المائدە خوای پەروەردگار ڕوەکاتە ئیمانداران و فەرمێ: يا أيها الذين آمنوا، ئەی ئەو کەسانی کە باوەڕتان هێناوە، إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق. ئەگەر هەڵسان بۆ نوێژ، ئەگەر نیەتی هەڵسانتان هەبوو بۆ نوێژ، ئەوە دەست نوێژ بگرن. ئەمجا فێرمانەکە کە دەست نوێژگردن چۆنە. لەیرە ئەرکانەکانی دەست نوێژمان بۆ باسەکە خوای پەروەردگار، کە ئەویش بریتییە لەوەی دەمچاوتان بشۆرن. طبعا هەنێ لە عولەما ئەڵێن ئاو هەڵدانە دەمولوتیش بەری دەمچاوەکەوێ. ئەمجا فەرمێ وأيديكم إلى المرافق، و دەستانیش وأيديكم إلى المرافق، و باڵیشتان دەست و باڵتان بشۆرن لەگەڵ ئەنیشکەکانتانە. طبعا ئەو إلى لەیرە بە معنای مع دێ، و إلى بە معنای انتهای غایە دێ، و بە معنای معەش دێ. لەیرە بە معنای مع دێ، یعنی باڵتانیش بشۆرن، دەستان بشۆرن لەگەڵ باڵتانە. طبعا ئەفەرمێ لەگەڵ ئەنیشکەکانە نەک تا ئەنیشکەکان. ئینسانی کەسێ هەتا ئەیرە باڵیەشوە و ئەزانێ هەتا قورناسکە، یعنی ئەنیشک. بەڵام ئاەتەکە لەیرە ئیلاکەی إلى بە معنای معە، یعنی مع المرافق. ئەمجا فەرمێ وامسحوا برؤوسكم، ئەمجا مەسحی سەرتان بکەن. ئەسڵ وایە سەر بە کاملی مەسح بکرێ، ئەگەر چی هەندێک لە عولەما ئەڵێن هەندێک لە سەریش بکەی هەر دروستە. بەڵام پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە کات تطبیقکردنی ئەم ئایەتە هەرگیز نەڕۆیشتووە سێ تەڵ لە قژەکەی مەسح بکاو تەواو. ڕاستە ئێمە لغەتەن چەند تەڵێکی قژی سەرت مەسح بکەی بەری لە لغەتەن بەری ئەوە کەوێ، بەڵام پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم، خوای تعالی فەرمی وامسحوا برؤوسكم، پێغەمبەری خوایش تطبیقی کردووە، کە تطبیقی کردووە لە دەستنوێژە دەستی لێرە بردووەتە پشت سەری و گەڕاندێتەوەی، یعنی ئەوە مەسحی سەرە لە ڕاستیە. بۆیە ئەگەر هیچ لەسەرتان نەبوو سەرت ڕوود بوو بەو شێوە مەسحەکەی. بەڵام ئەگەر عەمامە لەسەرتا بوو یان ئافرەت لەچکی کردبوو، ئەوە ئەتوانێت لەبان عەمامەکەوە بیکا. ئەگەر هەندێک لە عەمامەکە بەدەرەوە بێ هەندێک یەکا و لەگەڵ عەمامەکەیە، ئەگەریش نا ئەوە هەموو عەمامەکە ئەگەر هیچ بێدەرۆنیا، ئەگەر لەچکەکە هیچ پرچی بەدەورنەوە ئافرەتەکە بەبانی لەچکەکەی ئایکا. وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين. طبعا ما بدو قراءة هاتوا لا قراءة هندي لا قراءة با أرجلكم هاتوا لا يحفصوا يعني قراءة عاصمي خومان أرجلكما وأرجلكم إلى الكعبين وبيشتان بشورن إلى ليلة بمعنى معايا لقل قل بيتانا لقل جوز زنجكاني بيتانا كما بيالين لقرميان بيالين قاب الرقة. طبعا أجر بأرجلكم به أم أرجلكم عطف بيت سر شي عطف بيت سر فاغسلوا وجوهكم وأيديكم وأرجلكم، يعني همي عطف كان طبعا بين منصوبة همي عطف بيت السر، بلام أجر وأرجلكم به وهو كات مسحك ليه يعني مسحي فيها كي جاء علماء أهل السنة ألين مسحك ليه لما بس مسحي سرخفينه وتفسيريان كردو ألين مسحي سرخفينه يعني أو قراءة أنا بوها هاتوا دروسي مسح لسرخوف بكي. وإن كنتم جنوبا طبعا زانایانی زۆربەی زانایان ئەڵێن ئەمە هەر شەش ڕوکنەکەی دەستنوێژی تایە کە نیەتە إذا قمتم، یعنی ئەگەر نیەتتان بۆ هەڵسن بۆ نوێژ، غەسلی دەمچاوە، غەسلی دەست و لەگەڵ قورناسکە، مەسحی سەرە. طبعا هەندێک علەما فەرمن لەگەڵ مەسحی سەرە مەسحی گوێچکیشەکەی و پێتیش ئەشۆی لەگەڵ گوێزەنگەکانە. و ئەڵێن بەم تەرتیبەش کە ئەکرێ، بەم تەرتیبەش ئەوە ئەبێ بە دەستنوێژێکی کامل ئەو شەش ڕوکنەی کە لە مەزهەبی ئیمامی شافعیە هاتووە کە نیەت ڕوکنی یەکەمە، دەم چاوشۆرین ڕوکنی دووەمە، دەست شۆردن لەگەڵ ئەنیشکەکانە ڕوکنی سێیەمە، مەسحی سەر ڕوکنی چوارەمە، پێشۆردن لەگەڵ گوێزەنگەکانە ڕوکنی پێنجەمە، تەرتیبەکەش یعنی ئەمانە بەڕیز بی کە هیچی پێش ئەوی تریان نەخەی، ئەو ڕوکنی شەشەمە. لە کوردیشا کردویانە هینێ بۆ مناڵان بۆی لەبەری کەن، ئەڵێن دەستنوێژگردن شەش شتە، بیزانە ڕێی بەهەشتە، نیەتێنانە بە دڵ، دەمچاوشۆرینەوە گوڵ، ئەم دەستشۆرینە تا ئەنیشک، مەسحی سەرە وەک پێویست، ئەمجا هەردوو پێم ئەشۆم بە تەرتیبەوەی ئەڕۆم. ئەمە بۆ ئەوەی بزانی ڕوکنەکانی دەستنوێژ چییە. ئەنجا خوای تەعالا فەرمی وە ئین کونتم جنوبا، ئەگەر لەشتان گران بوو، ئەگەر لەشتان گران بوو فەتطەهەروا، ئەوە خۆتان بشۆن، یعنی لەشگرانی دەرکە. وإن كنتم مرضى، ئەی ئەگەر نەخۆش بووی نەتوانی خۆت بشۆی، ئەو عەلا سەفەرین، یا لە سەفەرا بووی پێت ناکریا خۆت بشۆی، ئاوت دەست نەکەوت خۆت بشۆی، ئەو جاء أحد منكم من الغائط، یا دەستنوێژتان شکاو ئاوتان دەست ناکەوت، یعنی چوویتە توالێت واتیتەوە ئاو دەست نەکەوت دەستنوێژ بگری، یان نەشت ئەتوانی دەستنوێژ بگری، جاری وایە بەهۆی شتێکەوە ناتوانانی دەستنوێژ بگری. ئەو لامەستم النساء، هەروەها ئەگەر لەمسی ئافرەتانتان کرد، طبعا لەمس لەیرە ئیبن عەباس و کۆمەڵێک لە زانایان بە جیماع لە یەکێدەنەوە، کۆمەڵێکی ترش ئیبن مەسعود و کۆمەڵێک بە دەست پێوەدان لە یەکێدەنەوە، حەنەفیەکان بە جیماع لە یەکێدەنەوە، یعنی بە دەرەجەی خوارتر، شافعیەکان بە دەست پێوەدان لە یەکێدەنەوە. بەڵگەی ئەمانەوەیە کە ئەوە جیماع لە یەکێدەنەوە کە مەریەم ئەفەرمێ لم يمسسني بشر أنا يكون لي ولد ولم يمسسني بشر، بە جبریل جوابی جبریل ئەداتەوە عەلەیهی السلام کاتێ مژدەی عیسای پێدا ئەڵێ چۆن ئەڵێ مناڵتە بێ، مژدەی مناڵێکی پێدا، ئەویش ئەفەرمێ من چۆن مناڵمە بێ لە کاتێکا لەم یەمسەسنی بەشەر، هیچ بەشەرێک دەستی پێمەوە نەداوە. طبعا ئەمە لێرە دەستی پێ ئەم لەم یەمسەسنی بەشەر خۆ مرۆڤ دەستی پێوە داوە، بەس چییە قەزی؟ یعنی من کچ عازەوە. ئەوانی ترش بەڵگەیان چییە؟ بەڵگەیان ئەوەیە کە خوای تەعالا فەرمێ فەلەمەسوه بئەیدیهم. ئەمان هەندێ ئەحادیث هێننەوە، ئەوان چەندێ ئەحادیث دێننەوە ڕەدی ئەمانە دەنەوە. ئیتر المهم ئەوە نقاشێکی زۆر هەیە لەبەین عولەمایە لەسەر ئەم بابەتە. جا خوای تەعالا فەرمێ فەلەم تەجدوا ماء، ئەگەر ئاوتان دەست نەکەوت لەو حاڵەتانە لەشت گران بوو یان ئاو نەبوو دەستنوێژ شکاو ئاو نەبوو دەستنوێژ بگریتەوە، یان نەتەتوانی خۆت بشۆی یان نەتەتوانی دەستنوێژ بگریتەوە بەهۆی عوزرێکەوە، ئەفەرمێ چی بکەن؟ ئەفەرمێ فەتەیەمەمو. ئەوە تەیەموم بکە. تەیەموم یعنی چی؟ خوای تعالی خۆی لێرە شەرحێکە فتيمموا صعيدا طيبا، بە خۆڵێکی بەسەر زەویەکی پاک. لە ئیمامی شافعی فەرمێ خۆڵەکەش ئەبێ پاک بێ، بەس خۆڵە بێ. ئیمامی ئەبو حەنیفە ئەڵێ خۆڵە بێ و هەر شتێکی سەر زەوی شەر ئەبێ بەس پاک بێ، گەچ بێ، چمنتۆ بێ، هەر شتێک بێ بەس سەر زەوی بێ و پاک بێ. دەستێکی لێ پیا ئەدەی ئاوا بسم الله کەی. جا خوای تعالی فەرمی طبعا نیەتی تەیەمومت هەیە. خوای تعالی فەرمی فامسحوا بوجوهکم وایدیکم، دەمچاو دەستی پێ مەسحەکەی. خلافەیە ئایا چەند جار دەستە دەیتە زەویە؟ ئەنێکە لێن دوو جار، هەر جارێک. خلافەیە لەوەی کەوا دەستەکە تا کوێ مەسحەکەی. ئەنێکە لێن هەتا ئەنیشکەکان وەکو دەست نوێژ، هەنێکە لێن بەس ئەوە نەچووکە لە حەدیثەکەی متفق علیه، بەس ئەوەی عەماری کوڕ یاسر هەر ناولە باسەکە. جا خوای تعالی فەرمی ما یرید الله لیجعل علیکم من حرج، خوای تعالی نایەوێ هیچ حرج و بارگرانیەکتان لەسەر دروست کە، بەڵکو ئەیەوێ دینتان لەسەر ئاسان کە بۆ ئەوەی هەموو کەسێ بتوانێت دیندارێتی بکە، بە تایبەتی لەم ظروفە کە دێتە لە دوای پێغەمبەری خوا دروست بووە، ظروفێکە دنیا زۆر گۆڕاوە. ئەگەر دین قورس وایە لەوانەیە هەموو کەسێ نەیتوانایە پێی هەڵسێ، بۆیە خوای تعالی تەخفیفی کرد. ولكن يريد ليطهركم، خوای تعالی ئەیەوێ پاکتان کاتەوە. وليتم نعمته عليكم، ئەیەوێ نعمەتی خۆیتان بەسەرا بڕێژێ. لعلكم تشكرون، تاوەکو سوپاسگوزار بن و شکری خوای پەروەردگار بکەن لەسەر نعمەتەکانی. ئەمجا خوای تعالی فەرمێ واذكروا نعمة الله عليكم، دائما نعمەتەکانی خواتان لەبیر بێ، دائما نعمەتەکانی خواتان لەبیر بێ. وميثاقه الذي واثقكم به، و ئەو وعد و پەیمانەی کە خوای تعالی لێتانی وەرگرت کاتێ بوون بە دیندار، کاتێ بوون بە ئیسلام، خوای تعالی وعدی لێتان وەرگرتووە کە کاتی ئەڵێن لا إله إلا الله محمد رسول الله، یعنی باوەڕتان وایە کە خوا تاک و تەنیایە و شایستەی پەرستنە، هیچ کەسێکی تر شایستەی پەرستن نییە، و پێغەمبەریش ڕەسوولی خوایە و پەیامبەری خوایە، هەرچی هێنا ئەبێ ئێمە سەمع و تاعەمان هەبێ بووی. جا خوای تعالی فەرمێ ئەو وعدە بیبەنە سەر کە خوای تعالی لێتانی وەرگرتووە. إذ قلتم سمعنا وأطعنا، خۆتان وتان ئێمە گوێمان گرت و گوێڕایەڵین. واتقوا الله، دەی لەبیرتان بێ، لەبیرتان نەچێ و تەقوای خوا بکەن، خۆتان بپارێزن لە نافەرمانیەکانی خوای تعالی. بەڕاستی خوای تعالی لە ناخی دڵتان شەزانێ. یعنی ئەوەی کە لە ناو دڵایە زۆر جار ئێمە بڕێشت هەیە لە ناو دڵایە وازانی کەس پێی نازانێ، بەس خوای تعالی لێ ئاگادارە و ئەزانێ. یا ئەیها الذین آمنوا، ئەی ئەو کەسانەی کەوا ئیمانتان هێناوە. ئەمە جاری چوارەمە خوای تعالی فەرمی یا ئەیها الذین لەم سورەتە. كونوا قوامین لله، خوای تعالی داوامان لێ ئەکات کە دادپەروەر عادل بین بەرامبەر بە خێزانمان، بەرامبەر بە ماڵ و مناڵمان، بەرامبەر بە باوک و دایکمان، برا و خوشکمان، بەرامبەر بە هەر کەسێک کە ئەمر و کاروباری لەژێر دەستی ئێمەیە، بەرامبەر بە ملەتێک کە پەیمانی بە یعنی وعدمان پێی داوە کە ئێمە چاک بین بەرامبەریان و بە جوانی حکمیان بکەین، ئەوانیش عهد و ئەوانیش بەیعەتیان بە ئێمە داوە. یعنی ئێمە هەر لە کەسێکی اعتیادیەوە ئەیگرێتەوە حتا کار بەدەست. خوای تعالی فەرمێ قەوام بن، عادل بن، دادپەروەر بن لەبەر خاتری خوا. شهداء بالقسط، شایەتی بدەن بە دادپەروەری. ولا يجرمنكم شنآن قوم على ألا تعدلوا، نەکەن ڕق و کینە واتان پێ بکە نەعادل بن. جاری وا هەیە ئێمە سبحان الله بەشەر زەعیفە زۆر، ڕق و کینەی لە کەسێک هەیە وای پێک وا یعنی بەرامبەر بە کەسێک وای ڕق و کینەیەکی بۆ دروست بووە ناتوانێ بەرامبەری عادل بێ. جا خوای تعالی فەرمێ تەنانەت بەرامبەر بەوانیش کە ڕقتان لیانە هەر عادل بن. اعدلوا، دادپەروەر بن، هو أقرب للتقوى، ئەوەیە نزیک لە تەقوا. یعنی چەند یەک عادل بی، چەند یەک عادل بی ئەوەنە زیاتر نزیکە بیتەوە لە تەقوا، لە خواپەرستیەوە. واتقوا الله، دووبارە خوای تعالی فەرمێ خۆتان بپارێزن لە نافەرمانەکانی خوا. إن الله خبير بما تعملون، بەڕاستی خوای تعالی ئاگادارە بە هەر کار و کردەوەیە کە ئەیکەن. طبعا ئەڵێ بەشیر صحابەی پێغەمبەر بوو صلی الله علیه وسلم، ما نوعمانە گێڕێتەوە ئەڵێ باوکم چەند ژنێکی هەبوو، یەکێکیان لەوانە دایکم بوو. ئەڵێ دایکم شتۆزێ زیاد هینیە کرد، ئەڵێ داوای لێ کرد کەوا خانوویەک یان عقارێک هەیە بیکاتە ناو منەوە، یعنی تایبەتی بکا بۆ من پێش مردنی. ئەویش وتی باشە ئیدەم باوەڕانە، وتی بەو مەرجە ئەبێ پێغەمبەر پێی بەشایەت. ئەو کاتە تاپۆ نەبووە و هین نەبوو. ئەویش دێتە لای پێغەمبەری خوا صلی الله علیه و سلم، ئەڵێ ئەی پێغەمبەری خوا فڵانە کەسی ژنم خۆتەی ناسی چۆنە، داوای لێم کردووە کە ئەو مڵکە بکەمە ناوی تایبەتی کەم بە نەعمانەوە. نوعمانیش ئەو کوچەمڵە یەکێکە لە مناڵەکانی ئەو. ئیتر منیش وتم باشە، بەڵام ئەو ڕازی نەبوو ئیلا تۆ بکا بە شاهد. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمووی بۆ هەموو مناڵەکانت ئەمەت کردووە؟ بۆ هەمویان؟ فەرمووی نەخێر ئەی پێغەمبەری خوا صلی الله. فەرمووی دەی لەخوا بترسە و تەقوات هەبێ و عەدالەت بکە لە نێوانی مناڵەکانت. من شایەتی نادەم لەسەر ناحەق و لەسەر زوڵم. زۆر گرنگە ئەمە بۆ ئێمە. خەڵکێکی زۆر هەیە مناڵەکانی یعنی جیاوازیەکان لە نێوانی مناڵەکانی بەهۆی وەزعێکەوە، بەهۆی ئەوەی کیان زیاتر خزمەتێکە، بەهۆی ئەوەی کیان زیاتر لە دەورێتی، ئیتر لە بیرێ چێ. زۆر جار ئەمە لەو خەڵکانە ڕۆدا کە تەمەنیان گەورە ئەبێ، یعنی ئەوانە یەک دوو سێ ژنیان هەیە، کاتێ مناڵی ژنە بچکەکە ئەمێنێتەوە لە دەوری کاتی پیری ئەو زیاتر لە بەردەسیا خزمەتێکە. ئەوانە زۆر جار شەیتان ئەیخەڵەتێنێ کە ئەمە زۆر ماندوو بە، بیر لەوە ناکاتەوە کە ئەوانەی پێشووترش هەر ماندوو بوون، بەڵام لە بیری نەماوە، هەر ئەوەی لە بیرە. جا ئەمەش زوڵمە. خوای تەعالا شتێکی دیاری کردووە نابێ. حتی ئەسڵەن کەسێک ئەگەر میرات ببا بۆت نییە وەسیەتی بۆ بکەی، بۆت نییە، لا وەسیەتە لوارث. بەڵام ئەگەر ئەوان هەمویان متفق بوون کە یەکێک زیاتر ماندوو بووە، زیاتر هیلاک بووە، خۆ خۆیان ئەبێ بیرکەنەوە، ئەگەر کردیان لە خوایشتی خۆیانەوە ڕازی بوون کە ئەو بەهۆیەوە ئێمە هەمومان خانومان بردووە، هەمومان باوکم ژنی بۆمان هێناوە، ئێستا ئەو برا بچووکەمان خانووی نییە، ژنی نییە، فەقیرە کەوتوتە حاڵێک، با هەمومان بەیەکەوە بڕیار بدەین ژنێ بۆ ئەو بێنین و خانوویەکی بۆ بکەین و دوای میراتەکە دابەشکەین، یا هیچ نەبەشی ئەوەی بۆ بخەینە لا هیچەکە. بەڵام وەکو باوک بڕاو ئیشە بکە غەڵەتە. ئەمجا خوای تعالی فەرمی وعد الله الذين آمنوا وعملوا الصالحات لهم مغفرة وأجر عظيم. ڕاستی خوای تعالی وعدی داوە بەو کەسانەی کە ئیمانیان هێناوە و عەمەلی صالحەکەن کەوا لێیان خۆشە بێ، وعدی مەغفیرەی پێیان داوە، وعدی ئەجر پاداشتێکی گەورەی پێیان داوە. بەڵێ ئێستا گەیشتینە ئایەتی 10، ئەمە مامۆستا سۆران بەوانەی بخوێنێتەوە. والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب الجحيم. يا أيها الذين آمنوا اذكروا نعمة الله عليكم إذ هم قوم أن يبسطوا إليكم أيديهم إذ هم قوم أن يبسطوا إليكم أيديهم فكف أيديهم عنكم واتقوا الله وعلى الله فليتوكل المؤمنون. ولقد أخذ الله ميثاق بني إسرائيل وبعثنا منهم 12 نقيبا وقال الله إني معكم لئن أقمتم الصلاة وآتيتم الزكاة وآمنتم برسلي وعزرتموهم وأقرضتم الله قرضا حسنا لأكفرن عنكم وأقرضتم الله قرضا حسنا لأكفرن عنكم سيئاتكم ولأدخلنكم جنات تجري من تحتها الأنهار فمن كفر بعد ذلك منكم فقد ضل سواء السبيل. فبما نقضهم ميثاقهم لعناهم وجعلنا قلوبهم قاسية يحرفون الكلم عن مواضعه ونسوا حظا مما ذكروا به ولا تزال تطلع على خائنة منهم إلا قليلا منهم فاعف عنهم واصفح إن الله يحب المحسنين. خۆی گەورە لە ڕاستی. ئەمجا خۆی تعالی لە ئاەتی دەیا فەرمێ لەوێ فەرمووی ئەوانەی کە ئیمانیان هێنا و عەمەلی صالحیان کرد ئەجر و پاداشتێکی زۆر گەورەیان هەیە. لە ئاەتی دا ئەفەرمێ والذین كفروا وكذبوا بآياتنا، بەڕاستی ئەوانەی کە بێباوەڕ بوون و ئاەتەکانی ئێمەیان بە درۆ زانیوە، ئەوانە ئەبنە خاوەنی جەهەنم. یعنی وەکو بڵێ ئەصحاب لێرە بە معنای خاوەن تێ، بە معنای هاوڕێ تێ، بە معنای ئەبنە شوێنی ئەوانە ئاگری جەهەنمە. ئەمجا خوای تعالی لە ئایەتی 11 فەرمی یا ایها الذین آمنوا اذکروا نعمة الله علیکم، یادی نیعمەتەکانی خوا بکەن بەسەرتانەوە، اذ هم قوم ان یبسطوا الیکم ایدیهم فکف ایدیهم عنکم. لە زمانی پێغەمبەر صلی الله علیه وسلم حادیسەیەک ڕوویدا، دوو کەس بە نەزانین کوژران، دوو کەس بە نەزانین کوژران. کەسوکاری ئەو دوو کەسە هاتن داوای خوێنیان لە پێغەمبەر کرد صلی الله علیه وسلم. لە بینی پێغەمبەر و لە بینی جوولەکەیا وەعد و پەیمانێک هەبوو کەوا ئەگەر خوێن کەوتە سەر هەر کامیان بەیەکەوە بیدەن خوێنەکەی، بەیەکەوە بیدەن. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم چوو خۆی و ئەبوبەکر و عومەر و عوسمان و کۆمەڵێک لە سەحابەکان، عەبدوڕەحمانی کوڕی عەوف و عەلی کوڕی ئەبی تاڵب و کۆمەڵێک لە ئەسحابەکان خۆیان لە ڕازی بە چوونە لای بەنو نەظیر و مۆزوعەکان تەرح کرد کەوا ئێمە حاڵەتێکی ئاوا هەیە. ئەوانش پێشوازیەکی گەرمیان لە پێغەمبەری و ئەسحابەکانی کرد و بردیانیان لە شوێنێکا دایانیان نا لە سێبەرێکا، سێبەری خانوویەکە، و بڕیاریان دا بەرداشێک گەورە هەبوو لەبان ئەو خانووە بەری دەنە سەر پێغەمبەر و ئەسحابەکانی. یعنی ئەمەیان کردە فرسەتێک بۆ لە ناوبردنی پێغەمبەر، قەت وا ڕێک نەکەوتو ئەمانە هەمویان بەیەکەوە بن. جا جبریل علیه السلام ئاگاداری پێغەمبەری کردەوە، پێغەمبەری خوا صلی الله علیه و سلم یەکسەر هەڵسا و ئەسحابەکانیشی لە دوای هەڵسان و دوای ئەوەی تر ئەو هاوپەیمانیەی کە لە نێوانی پێغەمبەر و بەنو نەظیرا بوو، پێغەمبەری خوا صلی الله علیه و سلم هەڵیوەشاندەوە و سورەتی حەشر لەسەر ئەوە دابەزی القرآن. جا خوای تعالی فەرمی یا ایها الذین آمنوا اذکروا یا ایها الذین آمنوا اذکروا نعمة الله علیکم، یادی نیعمەتەکانی خوا بکەنەوە بەسەرتانەوە. اذ هم قوم ان یبسطوا الیکم ایدیهم، قومێک ویستیان دەستدرێژیتان بکەنە سەر، بەڵام خوای تعالی فکف ایدیهم عنکم، خوای تعالی دەستیانی بڕی، خوای تعالی نەیەڵا ئەوان تعداتان لێ بکەن. بۆیە واتقوا الله، تەماشاکەن سبحان الله ئەم وشەی واتقوا الله زۆر دووبارە بێتەوە، حتى تەنانەت لە خطبەی جمعە لە سەرەتای خطبەی جمعە سێ جار پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرموویەتی واتقوا الله، ئایەتەکانی تەقوای خوێندوتەوە. ئەمە هەمووی بۆ ئەوەی کە دائما خوامان لەبیر بێ، بۆ ئەوەی هەموو جارێ بکەوێتە بیرمان کەوا ئێمە نافەرمانی خوای پەروەردگار نەکەین. وعلى الله فليتوكل المؤمنون، ئەگەر مسلمانان بە ڕێکوپێکی دینی خوا جێبەجێ بکەن و پشت بە خوای پەروەردگار بەستن، خوای تعالی سەریان ئەخا. ولقد أخذ الله ميثاق بني إسرائيل، ئەمە ئەیخاتە بیری پێغەمبەر و ئەصحابەکان کە خوای تعالی میثاقی لە بەنی ئیسرائیل وەرگرت لە ڕێگای پێغەمبەرەکانەوە. وبعثنا منهم 12 نقیبا، 12 کەسمان کرد بە نەقیب بەسەریانەوە، هەر عەشیرەتێک و گەورەیەکمان دانا بەسەریانەوە. وقال الله إني معكم، خوای تعالی پیانی وت من لەگەڵتانام لئن أقمتم الصلاة، ئەگەر بە جوانی نوێژەکانتان ئەنجام بدەن، وآتيتم الزكاة، زەکاتی ماڵەکانتان بدەن، وآمنتم برسلي، و ئیمان و باوەڕ بێنن بە پێغەمبەرەکانم، وعزرتموهم، و پشتگیری لە پێغەمبەرەکانی خوا بکەن، یعنی بە گەورەیان بزانن، وأقرضتم الله قرضا حسنا، و قەرزی خوا باشیش بە خوای پەروەردگار بدەن، یعنی مەبەستی وەیە بە بەخشینەکانتان، یعنی فمن ذا الذي يقرض الله قرضا حسنا، یعنی مەبەست لێرە قەرز یعنی خێر بکە، ئەو خێرە وەکە وایە قەرزت بەخوا دابێ. ئەمجا خوای تعالی پیانی فەرموو ئەگەر ئەمانە بکەن لأکفرن عنکم سیئاتکم، من لە هەموو گوناحەکانتان خۆشم و ئەبم و گوناحەکانتان بۆ دائەپۆشم، ولأدخلنکم جنات، ئەتان خەمە بەهەشتانێکەوە تجری من تحتها الأنهار، ئەتان خەمە بەهەشتانێکەوە کەوا پڕە لە باخ و باخات و چەندین ڕووباری جۆراوجۆر بەژێریا ڕێئەکا، نەک بەس لە ئاو بەڵکو لە هەنگوێن، بەڵکو لە ماستاو، بەڵکو لە عرق و لە مەی. فمن كفر بعد ذلك منكم، بەڵام هەر کەسێ دوای ئەمە، دوای ئەم پەیمانە ئەگەر هەڵگەڕێتەوە و عەهد و بەڵێنەکە بشکێنێ و بگەڕێتەوە سەر کوفر و بێباوەڕی، فقد ضل سواء السبيل، ئەوە ئیتر تاوانی خۆی لەسەر خۆی، ئەوە ڕێگای گومڕایی گرتوتە بەر بەڕاستی. فبما نقضهم ميثاقهم لعناهم، بەهۆی ئەوەوە ئەوان میثاق و پەیمانەکەی خوای تعالیان نەبردە سەر، خوای تعالی نەفرەتی لێکردن. وجعلنا قلوبهم قاسية، دڵیانی ڕەق کرد. ئەمە هەمووی دەرسە بۆ ئێمە کە ئێمە پەیمانی خوا نەشکێنین تا خوای تعالی دڵمان ڕەق نەکا. يحرفون الكلمة عن مواضعه، وشەکانی خۆیان ئەگۆڕی لە شوێنی خۆیان نەیانێڵا، تەورات و ئەنجیلیان دەستکاری کرد. ونسوا حظا مما ذكروا به، و بەشێکی زۆر ئەو ئامۆژگاری و نەسیحەتانەی کە خوای تعالی لە ڕێگای پێغەمبەرانەوە بۆیانی کردبوو ئەوان لە بیری خۆیانیان بردەوە و ڕەفتاریان پێی نەکرد. ولا تزال تطلع على خائنة منهم إلا قليلا. و بەردەوام ئەی پێغەمبەری خوا تۆش بە چاو خۆت ئەیبینی کە چۆن ئەوان خیانەتەکەن، ئەوە یەکێک لە ناپاکیەکانیان بەرامبەر بە تۆ کردیان، بەرامبەر بە ئەسحابەکانی تۆ کردیان، بەردەوام پیلانی خراپەدا ئەڕێژن ئەوان، بەڵام تۆ وامە بە فاعف عنهم، لێیان ببورە، وەصفح و لێیان خۆش بە، إن الله يحب المحسنين. بەڕاستی خوای تعالی ئەو کەسانەی خۆشەوێ کە چاکەکارن. داواکارم خوای تعالی بە خاتر ناوە جوانەکانی خۆی هیدایەتمان بکە و دامەزراومان بکە لەسەر دیندارێتی لەسەر ئیسلامەتی. ئامین ئامین.